سلام من بفرین باشوکی لم ویدیوی دا باسی او تامبو د کم ک بجاردکانی استی دوومی خوێندن چین بو گنجی ک خوێندنی بن چینی توابکات ل فینلاندا ل فینلاندا خوێندنی استی دووم ل خوێندنی دو ناوندی آمادی و خوێندنی پیشی دا بەردەوام د بیت با ل خوێندنی آمادی و دسبپک آماده خوێندنی کی روشنبیری گشتیا که آماده کی باج داد بود رجدان بخوندن لزانکو یان زانکوی پولیتکنیکی. خوێندنەکان به گشتی 3 سال دخانن و لکاتی او خوێندنانه دا برنامه خوێندنی آماده زی به زی دکرید و تلایانی کم 75 کورس و تاقی کردنوی به کلورین. لآماده دا زمانی دیکو ویجا، زمانی دومی نشتیمانی و زمان بیگانکان، ماتماتیک، وانکانی زانستی، جنگا و سروش. زانستم روایتی و کمالایتی کن و نکانی زانستی کمالگا و ماده بهره و هنری کن دخند رید. دکریت خوندنی آمادهی بیزگل قطب خان آماده آسای کن دا لآماده تایبت کن اجداد زیب زیب کرین. بون مونا لآماده موسیقایان ورزشتا لحیل آماده کنی پیمانگا ملی کن دا برگای خوندنی اینترنت لآماده آنلاین کن دا لحیل کنی آماده ای بی او خوێندنانی که با آراستی تاقی کردنوی با کلوری دتن. هروها لآماده کنی گوره تمنکان دا لتمنی سروی 18 سالان دا. کاتێک که گنجێک برنامه خوێندنی آماده ای و او تاقی کردنوانی که تایبتن به بروانامه با کلوری با قبول کراوی زی بزیده کد. بروانامه با کلوری ورده گرید و دبیت درچوی آماده بروانامه با کلوری شایسته که گشتی داد بود رجدن بخوندن لزانکو یان زانکوی پولوتکنیکی دا. خوێندنەکان کردەوەین و خۆڵی پراکتیک راهێنان و نمونە لە ژیانی کارکردندا لە خۆ دەگرن. هەروەها دەکرێت خوێندنی بنچینەی پیشەیی بە بەڵێننامەی فێرکردنیش ئەنجام بدرێت کە بەشێکی زۆری خوێندنەکەی لە شوێنی کارکردندا بە شێوازی کردەوەی ئەنجام دەدرێت. هەروەها ئەو کەسەی کە خوێندنی بنچینەی پیشەیی تەواو دەکات شایستەی درێژەدان بە خوێندن وەردەگرێت بۆ داوای خوێندن لە زانکۆ پۆلیتیکنیک یا لە زانکۆدا. هەروەها لە ئاستی دووەمدا دەرفەتی ئەوەش هەیە کە دوو بڕوانامە بەدەست پێنێت، واتە بڕوانامەی خوێندنی بنچینەی پیشەیی و خوێندنی ئامادەیی. لە هەمان کاتدا لە سێ بڕوانامەیدا بێجگە لە خوێندنی بنچینەی پیشەیی و ئامادەیی بەرنامەی تەواوی خوێندنەکان ئامادەیش جێبەجێ دەکرێت. جێبەجێکردنی دوو بڕوانامەی یا سێ بڕوانامەی بە گشتی نزیکی 3-4 ساڵ دەخایەنێت. او کسی که خوێندنی بنچینەی تەواو دەکات بێجگە لە خوێندنی ئامادەیی و پیشەیی دەتوانێت داوای خوێندن بکات لە پۆلی دەیەم و مەشقە ئامادەکاریەکان یان هێڵە درێژەکانی خوێندنەکانی پەیمانگای میلیەکان. پۆلی دەیەم خوێندنێکی زیادی قۆناغی بنچینەیە کە یەک ساڵی خوێندن دەخایەنێت. لەو کاتەدا ئەو گەنجە دەتوانێت دەرفەتی خۆی بۆ درێژەدان بە خوێندن باشتر بکات. بە ڕێگای پۆلی دەیەم بۆ نمونە دەکرێت نمرەکانی خوێندنی بنچینەی بەرز بکرێنەوە و یارمەتی وەربگرێت بۆ هەڵبژاردنی درێژەی خوێندن. باڵما مشقی ئامادەکاریە بۆ خوێندنی پیشەیی کە یەک ساڵی خوێندن دەخایەنێت کە ئامادەیەکانی خوێندکارەکە بەهێز دەکات تاکو بتوانێت پیشەیەکی گونجاو بۆ خۆی هەڵبژێرێت و خوێندنی پیشەیی جێبەجێ بکات. لە مشقی باڵمادا دەکرێت بۆ نمونە ئاشنایی لە پیشەکانی تر پەیدا بکەیت، زمانی فینلاندی بخوێنیت و بەهرەکانی خوێندنی خۆت بەهێز بکەیت. لۆڤا مشقێکی ئامادەکاریە بۆ خوێندنی ئامادەیی دواناوەندی بۆ کۆچبەران و ئەوانی تر کە زمانی بێگانایان هەیە. ئامانج لە مەشقەکە ئەوەیە کە ئەو زانیاری بە بەهرانەی کە لە ئامادەیدا پێویست دەبن هەروەها ئامادەیەکانی خوێندکارەکە بۆ خوێندنی زمانی فینلاندی لە ئامادەیدا بەهێز بکات. هێڵە درێژەکانی پەیمانگا میلیەکان نزیکی یەک ساڵ خوێندنی ڕۆشنبیری گشتی پیشەیی یان مەشقی تایبەتی بۆ کۆچبەران لە هێڵە درێژەکانی پەیمانگا میلیەکاندا دەکرێت بۆ نمونە شارەزایی پەیدا بکەیت لە بوارە جیاجیاکانی مەشق و خوێندن و پلانەکانی پاشە ڕۆژی خۆت ڕوونتر بکەیتەوە. تێڵما مەشقی ئامادەکاریە بۆ کار و ژیانی سەربەخۆیی کە تایبەتە بەو گەنجانەی کە بە هۆی نەخۆشی یان کەم ئەندامیەوە پێویستیان بە هاوکاری تایبەت هەیە.
مشقی تێڵمایەک بۆ 3 ساڵ دەخایەنێت. ئەو گەنجانەی کە پێویستیان بە هاوکاری تایبەت هەیە دەتوانن مشقی ڤاڵماش ئەنجام بدەن، واتە مشقی ئامادەکاری بۆ خوێندنی پیشەیی بنچینەی یان خوێندنی بنچینەی پێشەیی لە چوارچێوەی فێرکاری تایبەتدا. گەنجێک کە خوێندنی بنچینەی تەواو دەکات دەرفەتی زۆری هەیە لە هەڵبژاردنی مەشق و پیشەدا. گرینگە ئەو کەسە لایەنە بەهێزەکانی و ئەو شتانەی کە ئارەزووی لێیان هەیە بناسێتەوە، هەروەها بزانێت چ جۆرە پیشەیەک و دەرفەتی مەشقکردنێک هەن. کاتێک کە گەنجێک پلان دادەنێت و ڕێچکەی خوێندنی دوای قوتابخانە بنچینەی هەڵدەبژێرێت، هاوکاری دایک و باب و کارمەندی ڕێنمادەری پیشەیی بۆ ئەو گرینگە. گرنگترین شت ئەوەیە کە ئەو گەنجە یارمەتی بدرێت بۆ دۆزینەوەی ئەو ڕێچکەیەی کە بە تایبەتی بۆ خۆی گونجاوە.